سەبارەت بە لەناوچوونی ماسی و یان هەر زیندەوەرێکی تر کە لەناو ئاوەکەیە ئەژی، ڕاستێکەی وەکو بوون هیچ شتێکی زەندەوەرمان نییە کە لەناو چووبێ بە تەواوەتی یان ماسییەک لەناو چووبێ بە تەواوەتی بەڵام بەداخەوە ماسیمان هەیە کە تایبەتە بەم ناوچەی خۆمان ئەتوانم کە پێ بڵێم ماسی کوردییە بەرەو لەناوچوون ئەچێت. زۆر ئاژەڵی ترمان هەیە کە لەناو ئاوەکە ئەژی، زۆر جۆرە قەوزەمان هەیە کە زۆر زۆر گرنگە بۆ ئاوەکە، بەهۆی خراپی بەکارهێنانی ئاوەکە ئەمە هەمووی وا ئەکات بەڕەو ناوچوون ئەچێت، وەکو یەکێک لە ماسیە هەرە زۆر باشەکان و زۆر زۆر موهیمە لەلای خۆمان ماسی بزەیە کەسە بە داخەوە بەرەو بە لەناوچوون ئەچێت کە ئەمە ماسیەکیشە تایبەتە بە ناوچەکەی خۆمانە یانی زۆر بوونەکەی لێرە ئەبێت کە زۆر بوونەکەی لێرە بوو یانی ماسیەکە تایبەتە بە ناوچەکەی خۆمانە بەداخەوە لە ڕاوکردنێکی نایاسایەکی زۆر بە لە کاتێکی خۆیا لە کاتێکی پێش ئەو بێت یان دوای ئەو بێت لە کاتی مەنعی ڕاوەکەیە ئەم ماسیە زۆر زۆر ڕاو ئەکرێت چونکە بڵێن قەبارەکەی ئەگاتە حەجمێکی زۆر زۆر گەورە ئەمە زۆر زۆر بەداخەوە زۆر بەرەو ئەوە ئەڕوات کە لە ناوچوونا بچێت زۆر بەداخەوە.